لە شاری هەولێر با بڵێن کۆڕێکی شعری بۆ چوار خانمە شاعیر سازەکرێت کە ئەوانش کۆسەد ئەحمەد و سروین دەروێش و هاوژین حەسەن و نەورەس ڕێکخستووە بێگومان ئەم کۆڕا یەکەتی نووسەرانی کورتلەقی هەولێر لە چوارچێوەی کار و چالاکیەکانیدا ئەم ئێوارە کۆڕی ڕێخستووە کە ئێوارە کۆڕێکی شعر خوێندنەوە بوو بۆ ئەو چوار خانمە. شاعر وەرجێڕم ئەمڕۆکە لەسەر پێشنیاری مامۆستا فەرهادی عەبدوڕەحمان فەرهادی ئەم کۆڕەمان ڕێخست بۆ لەبەرەوەی دەمێک نووسەران کۆڕی لە بۆ ژنان نەجێڕابوو ئیتر دیارە ئەو پێشنیارە هاتە پێشەوە کە کۆڕی ژنان بکەن ئەمەش بە خۆشحاڵیەوە قبوڵمان کرد و هاتین لەم کەش و هەوا سارد و بارانی و بەفرەیدا حەزمان کرد تۆزێ جەوێکی گەرم و گوڕ کەشێکی خۆش و گەرم بدەینە ئامادەبووان و گیان بە مۆسیقا و بە شعردا تۆزە جەوە خۆشە بزرنجێتەوە. ئامانجێمە ئەوەیە کە ئەدەب ژن وەکو ئەدەبی وەکو نووسەر وەکو شاعیر ئەوانیش بێنە پێشەوە پەراوێز نەخرێن بەڕاستی پێویستە ینی لە هەموو شارەکان کۆر بۆ شعران ژنانیش بکرێتن تەنیا بۆ پیاوان نەبێ جامەرز نییە بەس تەنیا ژن بی بە ژن و پیاویش ببەیەکەوە هەر دەکرێ بیکەین بەڵام لە ئێستادا دەمێک بوو کە کۆڕ لە بۆ ژنان نەکرابوو لەلایەن نووسەرانەوە ئیتر ئەمەش پێمان خۆشە ژنانی شعرەکان و ئەدەبی خۆیان و هەروها ئاستی نووسینی خۆیان پیشانی جەماوەەر بدەن.